مرحبا جانا مرحبا من ناوم كرسية کەس نەیزانێ من ئەیزانم ئەم هەموو چەخۆی غەدرانە ئەم هەموو جۆگەی خوێنانە ئەم هەموو ماسی دزیانە ئەم هەموو ڕەژوی ڕقانە لەسەر منە لەسەر دانیشتنی سەر من ئەکرێن بەڵام ناڵێن کەسیان ناڵێن لەسەر منە هەموو ئەڕێن لە بەرچاو و باڵای جوانی ئازادیە لەسەر شیری ساوایانە لەبەر ئاوە لەسەر نانە لەسەر گوڵە و لەبەر هێلانەی چۆلەکە و لەسەر شاڵاوی ناوەختی گەلە گورجی دەوروبەرە بەڵام ناڵێن کەسیان ناڵێن لەسەر منە و لەبەر منە. کاتتان باش من ناوم ناڕەزاییە لە دایک بووی شاری یاخیبوون و گەڕەکی برسێتی و کۆڵانی شۆرەوەریم لێرە بەدواوە من سەر بەهۆزی بێدەنگی نیم من ڕێبواری سەر ڕێوبانی هەتای چاوەڕوانی و دروشمی بێدەست و قاج نیم لەم ڕۆک بەدواوە من هاوڵاتی خەریتەی نیشتیمانێکی دزراو نیم نیشتیمانێ هەموو جاریان پەنجەیەکی ئەفرێنن یان گوێچکەیەکی و یان چاوێکی ون ئەکەن و یان وشەیەکی زندە بەچاڵ ئەکەن و کەچینە هاوارێ ئەکات و نەبرینێکی ڕائەچڕەکێ ئەی نیشتیمانی بێجۆچکەم تۆ ئەتەوێ هەر چۆنێک بی و هەرچیەک بی خۆشم بێیت بەفر بیان قڕولیتە و هەتاو بیان تەم و مژ و تەپ و تۆز بی و یاخود فەزایەکی بێگەرد هەر وەکو یەک تەماشات کەم هەر چۆنێ بی خۆشم بێی ببی بە ئەسپی قاچاقچی و باری تلیاک و هێروین بێنی و بەری خۆشم بێی ببی بە چەکمەی چەرمینی جەنەراڵێکی دراوسێ یاخود ببی بە مێزەری فەتوایەکی ڕقوتۆڵە من هەر ئەبێ خۆشم بێی تۆ ئەتەوێ هەرچیت کرد و هەرچیت وت و هەرچیشت دویست لەبەرەوەی تۆ نیشتیمانی تاقانەی من بیان خەمە سەر چاوم یعنی ئەگەر بەیانیە کەستای لە خەو داوای خوێنی چیرۆکێکی تازەمە کرد تا خوتبەیەکی نەخۆشت بیکاتە جەستەی خۆیەوە بڵێم باشە و من بدەمێ و خۆشم بێی یاخود ئەگەر ئێوارەیەک لەسەر خوانێ بۆ سەخاوەت بێ بەسەردا و بۆ یادگار چاوێکم بدەیتە دەستی پادیشایەکی یەکچاوی میوانی خۆت بڵێم باشە و خۆشم بێ و من ناتوانم هەر چۆنێ بێ خۆشم بێ ببی بە دەرد و نەخۆشی بۆ قەڵەم و ببی بە کولە بە ئافات بۆ چەمەل و بۆ کتێب و بۆ ڕۆژنامە و خۆشم بێ ببی بە دەرچی تەلبەنگ و بە ساحەیەکی چاو بەست و بە لێبووچێکی سەرشانۆ خەوی موگناتیسیم لێ بقەیت و تەنها و تەنها لەبەر ئەوەی نیشتیمانی خۆشم بێی من چی مەویست لە نیشتیمان جگەل لەوەی کەنانێک و کە کونجێکی دڵنیایی و جێزانێکی بە حرمەت و مشتی هەتاوی ئارام و بارانێکی خۆشەویستی و پەنجەرەیەکی کراوەی سەر ئازادی و عەشقم باتێ من چیم ئەویست لەوە زیاتر و نەیدامێ بۆیە ئیتر نیوە شەوێ دەواازەکەی مشکان و چوومە دەرێ بە ئێجگاری چوومە دەرێ